چار قەلەم، سێ قەلەم ئا. ئێمە لە ڕواندزین، گوندی ئاکۆیان، لە گوندی ئاکۆیانین سەر بە قەزای ڕواندزین، ئیدارەی سەربەخۆی سۆران. ساڵانە لە مانگی دوو سێ خەریکی متوربکردنی دارەکانین. خۆشبەختانە ئێستانێکە لە نێو نەمامگەی ئاکۆیان بە هەزاران شتری تایبەتمان ئامادە کردووە و کۆمەڵێک پایەشمان ئامادە کردیە، پایی بەهێز، پایە کوردی خۆماری، بۆ ئەوەی بتوانین متربی بکەین بە جۆری تایبەت. ئێستا ئیش لەسەر سێ جۆر گوێزی زۆر تایبەتەکەین. چانلەر ئیشی لەسەرەکەین، فێرنور ئیشی لەسەرەکەین، هاوارد ئیشی لەسەرەکەین. جا ئەو سنفە گویزانە درەنگ ئەژێنەوە، سەرمای بەهارە تەئسیریان لێ ناکات، تەقریبەن نزیکەی 25 ڕۆژ بۆ 35 ڕۆژ پاش گویزەکانی دیکە ئەژێنەوە. سەرەتا کە گویزەکە تەمەنی بۆ ساڵێک دو ساڵ بەو شێوەی ئەیان بڕینەوە ئەوانە، ئێستا ئەو گویزانەمان فڕەداینە، پایەکەمان فڕەدایە، دواتر دینین گویزەکە متر بکەین هە بەو شێوەی. ئێستا بابرم ئەوە قەلەمەکانمان حاضر کردینە، بەو شێوەی حاضرن. متر کە ئەو ئێرەمان ئەوە کرد، شەق یەکەین، برینە شتێکەکەین بۆ ئەوە یەکتر ببەستیتەوە کە هەر شتێک خۆی لێدا بەرکەوتنێک هەبوو خراپ نەبیت. دواتر دینین ئەو لاش شەقی ئەەکەین بە پێچەوانەوە شەقی ئەەکەین بەو شێوەیە. کە شەقمان کرد، دواتر دینین بەو شێوەی لێ ئەەکەین بۆ ئەوەی متربەکەمان 100% بیت. کە بەو شێوەی حاضرمان کرد، ها بەو شێوەی، ئەگەر بۆ بینێ پێش سیرکە چەند جوانە، ها بەو شێوە. ئێستا ئەوە متربی 100%ە. دواتر دینین ئەی پێچین بەو تیپە ئەی پێچین. ئەوە تیپەکەیە، برینەکە ئەپێچین بۆ ئەوەی ئەوە پێچانی متربەکەیە. بنەکەمان برندار کردیە لەبەر ئەوەی گویز ژیاوەتەوە، بۆ ئەوەی ئاوی لێ بێتە دەرێ، ئاو نێتە سەر متربەکەی. ئەگەر ئاو هاتە سەر متربەکەی، متربەکەی خراپە کات و لە ناوی ئەبا. لە ئەوەی شک نەبیتەوە، دینین ئەو گرەی تێ ئەەکەین، ئەو لمەی تێ ئەەکەین، لم ئاوێ زوو لە خۆبەر نادا. جوان ئەی پەستین بەو شێوەی لۆ ئەوەی هەوای زۆر وێنەکەویت، لە ئەوەی هەوای وێنەکەوی زوو هیشکۆر نەبیتەوە، تا لە پایەکەی قوتی وەرەگریت، تادا کە قوتی ئەداتێ ئەبی بەو شێوەی بیت. دواتر کە چەکەرەی کرد بۆ سەر کەوت 20 سانتیم، 30 سانتیمێک، وردە وردە حەلاکەی بۆ برند دەکەین، چیسەکەی بۆ برند دەکەین، تا دواتر وای لێ ئەەکەین خۆی خۆی بژینی. کە زارین برینەکەی پڕ کردیتەوە، ئەو چیسە فڕ ئەدەین و لای ئەبین.